بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەرز و خۆشەویست وەفدی یەکێتی و پارتی بەسجیا سەردانی بەشێک لە لایەنە سیاسیەکانیان کردو و نیگەرانی خۆیان لە یەکتر بە لایەنە سیاسیەکان ڕاگەیاندووە. ئەمڕۆش ئاسۆ ئەڵمانی هێندەی مەکتەبی سیاسی یەکێتی باسی لەوە کردووە یەکێتی بەم شێوەی حکومڕانی ئێستا رازی نییە و نیگەرانیەکانیان بە سەرۆکی پارتی گەیاندووە و خۆسەپێنیش قبول ناکەن. لە بەرامبەردا پشتیوان سادق سەرۆکی تیمی پارتی لە حکومەت باسی لەوە کردووە کە هەماهەنگیان لەگەڵ یەکێتیە ئەگەر کێشەیەکی شەبێ شوێنی بازکردنی کێشەکان ئەنجومەنی وەزیرانە و کەیسی هاوکارجافیش دەبێت ڕێڕەوی یاسایی خۆی وەربگرێت. لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەر لێکەوتەی ناکۆکیەکانی پارتی و یەکێتی ناکۆکە حیزبەکانیان دەکەین و باز دەکەین کە شەڕ و ناکۆکیەکانیان لەسەر چییە و لێکەوتەی چی دەبێت. لەگەڵ بەڕێز ڕێبین هەردی نووسەر سەرەسەر ئەم پرسە دەکەین. کاگرەبین بەخێر بێت. سوپاس بۆ ئەوانە بوتتە. سوپاس کاگە. سەرنجی بەڕێزت چی لەسەر ئەو هەردوو لایەن سەردانی لایەنە سیاسیەکان دەکەن باز دەکەن کە لە یەکتری نیگەرانە پارتی و یەکێتی و پێ دوای ئەگەر ئێستا شەڕێکە بێ یاخود بڵێن توندیەکە بێ پەیوەندی بە ناکۆکی حزبی هەیە خود دەرکەوتش بڵین لێکەوتشی چی دەبێت؟ کاک حەکیم، ئەم پرسیارە غەریبە بەرامبەر بە من بکرێت، چونکە من ئەو ڕۆژەی کە ڕێکەوتنی ستراتیژیان ئیمزا کرد، ئەو ڕۆژەی کە ڕێکەوتنەکە ئیمزا کرا لە تەلەڤیزۆنی گەلی لە کورسات بووم، لەسەرەوە قسەمە کرد. لەوێ لەو کاتەوە بەسەراحەت وتم کە ئەم ڕێکەوتنە درۆیەشی گەورەیە، بەس درۆکردنە لەگەڵ میلەتە، بەس هەڵخەڵەتاندنی میلەتە، چونکە هیچ ڕێکەوتنێک لە بینی یەکێتی و پارتیا نییە جگە لە دابەشکردنی دەسەڵات. تەنها دابەشکردنی دەسەڵاتە هەر یەکە و زۆنی تایبەتی خۆی هەیە، هەر یەکەیان حکمی تایبەتی خۆیان هەیە، یاسای تایبەت بە خۆیان هەیە و هیچیشیان تەداخل لە ئیشی یەکتریا ناکەن. هەتا شوبهاندم بە ئەم ڕێکەوتنە سروشان بە ڕێکەوتنی کۆمپانیای بازرگانی، نەک ڕێکەوتنێکی سیاسی، چونکە ڕێکەوتنێکە لەسەر ئەساسی دابەشکردنی قازانج و نفوس دروستکراوە، نەک لەسەر بەرنامەی سیاسی. تۆ ئیشی خۆ بکە و من ئیشی خۆ مەکەم. من لە خراپیەکانی تۆ بێدەمە بم، تۆ لە خراپیەکانی من بێدەمبا. من لە عەلامەوە باسی تۆ ناکەم، تۆش لە عەلامەوە باسی من مەکە. لەسەر تەلەڤیزۆن دەزەخینە ناودەسی یەک، بەڵام لە خوارەوە هەموو شتێکمان دژیەکە. قەد یەکێتی و پارتی ڕێک نەبوون و ڕێکەوتنەکەیان درۆیەکی گەورە بوو لەگەڵ ئەو میلەتا کراوە. لەو ڕۆژایە کە ڕێکەوتنیان کرد، ئەو ڕۆژە ناکۆکترین کاتیان بۆ کە لە ناوە. ڕێکەوتنەوە نییە کە تۆ مەناتقی نفوزی دابەش بکەیت، دەسەڵات دابەش بکەیت. ڕێکەوتنەوەیە کە بە یەکەوە حکومڕانی بکەیت، حکومڕانیەکی سەلیم دروست بکەیت، یەک سوپاکانە یەک بخەیت. منطقی نفوزەکەت لە زاخۆ تا خانەقین یەک منطقی نفوز بێ و یەک قانون بەرقەرار بێتیایە. نەک زۆنەکە بەسەر دەسەڵاتداران زۆنی ئێرە بەسەر دەسەڵاتدارانیەوە داخرابێ زۆنی ولا بەسەر دەسەڵاتدا. ئەمە ئەو وینەیەکە ڕوویە. ئەساسە ڕێکەوتنی ستراتیژی قوڵکردنەوەی ئەم دۆخە بوو. ئێستا ئەوەی کە ڕوویاوە چییە؟ مشکلەکە لە چوار ڕوویاوە؟ مشکلەکە لەوا ڕوویاوە لاسەنگێر دروست بووە. جاران یەکێتی و پارتی خۆیان بە هاوسەنگی یەگەزانی هەردووچیان هەستیانە کرد تەقریبەن نەفسی دەمڵێنن، نەفسی جوگرافیای زەویان بەدەستەوەیە، نەفسی قوتی عسکەری و سەربازیان هەیە، نەفسی عیلاقاتی خارجیان هەیە، یەکسانن لە یەک، نەفسی پارەیان هەیە، مەسادری پارەیان هەیە، هەستەکەن بە هاوسەنگی بوو. پارتی لە دوای بزوتنەوەی گۆڕان و لە دوای دروستبوونینەوەی نوێ و لە دوای نەوە هەستەکە ئەو هێزە گەورەی کە جاران لەگەڵی ئیتفاقی ستراتیژیەکە لاسەنگی تێکەوتووە، خۆی بە بەقوەتتر لە جارانە بینێ. بۆ فعلاً لە دوایەوە پارتی لە چاو یەکێتیا هەمیشە کورسی زۆر زیاتری هێناوە، ئێستا داوای دەسەڵاتی زیاترەکە لە یەکێتی. لەو هینە تێناگا کە ئەساسەن خۆمە لەسەر ئەساسی کورسی هێنان دابەش نەکراوە ئەم ڕێکەوتنە، لەسەر ئەساسی منطقی نفوز و لەسەر ئەساسی بوونی میلیشیای چەگار و لەسەر ئەساسی ئەمە دروست کراوە، نەک لەسەر ئەساسیەوەی کە دوو هێزن بەقەر یەک دڵیان هێناوە. هەڵەی پارتی لێرەوە سەماشای هەڵبژاردنەکە بە محاکەمەی هەڵبژاردنەکە بۆ ڕێکەوتنێکە ئەساسن لەسەر ئەساسی هەڵبژاردن نییە، لەسەر ئەساسی قوتی عسکەریە، لەسەر ئەساسی منطقی نفوزە، لەسەر ئەمە کردووتە. ئێستا تەوێ و لاسەنجێت یەکبەی بێگومان مشکلە دروستەکە. و فعلاً تۆ تەماشاکە پارتی لە دوایەوە تەماعەکانی بەردەوام زیای کردووە. بەردەوام ئەوە هیچ لە حکومەتی هەرێمە بەشی هەرە شێر بۆ خۆیە با لە سەرۆکی حکوومەتەوە، بۆ سەرۆکی هەرێم، بۆ دەستگای ئاسااییش، بۆ سەرۆکی پەرلەمان هەموو یەبات ئەم جارە تەماعی کردە سەرکۆماریش. یعنی بەردەوام هینەکانی زیاکە
بو ناوچه کتیا کومل منطقه نفوس دابش کردو کدا صلات یا دابش کتو د صلات د ناوچه کانیا یعنی و و تاس برایم بو دروی خوان کردو که حکومت هریم یک حکومت او دروی که بخل جان کردو سب روی پی کن بلام او ابي بيليام خيت هو موانی بل دروی تا بل اول درو بو او روجي کر کوت نکان مذاکر درو بو او روجي ر کوت نکان مذاکر گرمی نا خوشیان لجیرو گرمی مؤامره کردنی انا لیکوا هزا کوردیکان قد برای یک نبون همیشه ناکوک به یک بون همیشه فعل شان لیکردوا همیشه خیانت شان لیکردوا همیشه جاسوسی شان بسری کو کردوا اما دوخی کوردستان ام دروین لگل خلق ما کان بو من زور جرنا امید بم لوی کا حتی تنانا دواب که اینکه روژه حکومتی چهریم یه گرتو معنی بیه زور جهر من دیر شما تا قناعاتی که بگرین و با سردمی دو هریم و دو اداره زور باشتره لم درویی که بخل چیه یعنی که الان حکومتی چه گرتو معنی که حکومتی یه گرتو معنی نقد لر رابردو ها بوا نلا این دش بم عقلیت او ما بیه تا ای مکاک حشیم اما هنی نهایت تا میلیشای جواز ما نبیه تا هزی سربازی جواز ما نبیه تا دولت چوکتر بیه لحیز بکن و حیز بکن حکم بسر دولت آب کن پر لای حزب و سر و کام بیه بازار لای حزب و سر و کام بیه مخابرات لای حزب و سر و کام بیه بتمای ولاتی کی باش مبا ام درویل قل خلق هم کن اما راستی که که بی بیزانین اگر ایو رازگون ام حقیقتا بر راستی ببینن و حالی کن اما مهیلن کاکا چگار کان تانی خن چگاری حزبی مهیلن حکومت به حزبیت لای حزب کان گوره تربیت مصدری سرمایه لا حزب و بجزرت و با حکومت هی حکومت بیاد نک حزب و کو خیر بج به حکومت بعد او او چه اگر ایتر اوی که دوای اما او تری که حکیم دروی که لگر خلق عایق باش بازوت یعنی گران او با سردمی دویداری باشتره من زورم پی باشتره چون که پی موایا او رازگوی آن تره لگلم دو خیهینا ایم هر دو اداره بوین ام دروی بو بخلقا کن کتوانه یه گرتن تانیه کتوانه تانیه وازه ده صلاتی یک تری بیرن ای باش که بیکن او با دو اداره ام دروی لگل خلقا مکن بلین یک اداره اینو یک حکومتی نو یا ساهیه و قانون هیه و سروره و بسر اموانا درویشی گوره یا ام دروی مکن و بیکن او با دو اداره زور باشتره چون که ام اما مترسیه ویتیه که کاک حکیم ما چند جال لما ترسی آجی آید ناکو چک که تا بینی پارتی و ایجاتی و دست بنا چک لیک و شاری ناخو آگرسی نو چند جال لما ترسی ما نبوا و چند جار ام دو هیزه ایم این گیانو تا بردم ما ترسی ها چند جار گرژی که تو تا نیوانی انو همو کاملگایان توشی قلقی کردو خواه نبی بشاری ناخو دیس انو نگر اینو با دوخین و فعلا همو دقیق جا ام اگر وارده همو دقیق لب تهوری یکی کنه و شکب تقیه تو خود جرانی جرواب و شرکه لا تهوری یک دوانی که و تقیه و همو کردوسانی گرته و چون که رقه کل پیش و آماده که ایسا یکیتی و پارتی لجیره و رقه چی گوره هم برانبر به یک دروس کردو ها چه پارتی ها هرچی زمینه رقه برانبر به یکیتی لناو بنککانی خواه دروسی کردو ها به همان شیوه یکیتی همو هینه چه رقی برانبر به پارتی لناو زمینه که خواهد درست کردوه و حتا پیشکه که حاضره با تقینه یعنی رخه کش دستر اساسی بر جواندی حزبیه بیگو ما بیگو ما مثلا خلق و حکمرانی هیچ سیاسی اونیه هیچ سیاسی شفاف کنی دعاتا کنی یک نقطه سیاسی تیانیه تنها دابش کردنی دا صلاتا تنها دابش کردنی سروت و سامانی ولاتا تنها اویه که نال ما اتفاق استراتژی کتی ایا توش تی خوب خوب منش تی خوام خوام من قصه لسر تو نگم توش قصه لسر من مکه بسیار بانون پارتی باسی نکد و اتفاق کنه ما به پیوستن برای کوت نیکی نویه به با اداره دانی کردستان رنگ بیگی نوش رنگ مجبور من ریا کوت نو کنن زنی چی نال پارتی لیت یک چوا و از هنی با کتو زد نزیایی که هنایی تی بود دخو که لم منطقه دروز بوا با قوتر بوا لجاران به هستر بود لجاران بلا مگه بیز بود بیر نوشه خواه بیز بود لم زونه اینا غیچ گمانی تیانیه یکیتی زونه که به دستویه و فعلا بیا پرسی یکیتی پارتی جناتوانه لرم که او حقیقتا او لم رو دوانه آخر ازانی زین که که کابره اگلوی حکمی گرتن و سجنیه لیره مسئولی گورترین دزگاهه یعنی چی پی اگری تو؟ هیچی پی نکری اگر ما راضی نبین تو نتوانی یک پولیس بگری چون بگم بایی مسئولی چی گوره بگری ای بو بر پسانی که تیانی زدالان سلیمانی غدری لیده کری و کرا و اسکرا و
چکو پارتیکانیش دلم مادام اگر دست خوی راست کن او املم رویان او راست کن چکا اوی واضحه هیچ بودجهشی گوره بایرد هی نکرد صرف نکرد یک دنیا پروژه لیره و ساوه آوان بیانیه نگوی نزامی که تیم من این نکام من برای اینی پارتی نکام چون که فعلا مشکل اویا هر چی سرمایه گوری کردستان اساقه تو تدس پارتی چون که سرمایه گوری کردستان اساقه چیه که این خود انتاجی کارخانه کان منو نه همین نوته و نوتش همش تیکتی کشته خو ایش لکردستان لبرای نوت معنیه هیچ دهنانیش تر معنیه هیچ معاملک معنیه هیچ جرگانی که ابریان دروز نکردو دلیم با فروش نیم نوت خوشه نه نه تا کامی لایه او پاپار زور کلا لایه او یهش بوسی خوی داشتی که امروز خوی با قوه دبینه با میلی خوی پر داشت که باش بسی که تیش بچداری نلوی که نوتکه بتعاتی که تو دست پارتی حکمرانی لکروسانه مو پاست کن خوی واین کردو یکی تیل اول آب بر ولع زور زور شلب ولع قلیانا خوی بچدار لامینه خویم دو خی درس کرد که پارتی موانی بکیه تدست حساب اجکیه. باش. پس است اونی گرانی که تی باسیده که بتابد لسر اودوسی که دروز بو تیرور کردنی و هاوکار جاب لهولر ل افسری انجمنی عصایش که است نیگرانی یک دروز بو آوانه. پیدوی اونی گرانی ترجمه به بخشانه ول حکومت یا خود تنها کارتی که فشار است باسی نیگرانی که تی دکن بلن خوسپینی قبول نکن نیگرانی ل حکم رانی. برای نکم یه شدی بچه تجر او دعوایا نه زنم نه چه حالت که آتش تجر او دعوایا چون که اعتراف چی جوری با وی که او توانه انکردو من اعترافی پیان کن که او توانه انکردو و ما با سیناریو زنن پیام وای که اونا وی که منش محاوله کن اسپانیوام دوزنوا بدوای پانیوام لمزونه اگر یه نورنگ شبی دوزنوا رنگ لذا توی چی نزیکشی سیر ببیستی نیا چون زم زای اما که حکیم وقتی خوشی من روی آو، بس جهان نالم اتفاق استراتژی ابو بیادنیه، بیادنیه بله. بله، نه پارتی قصیل سخرابی کنی شدیه کرد، نه شدی قصیل سخرابی کنی پارتیه کرد. یه که گفت با دور برید، هر آقای حالا بچر کریا که مونومنت کی تیاسوتا، خو که تا باشه. 2006. بله 2006. خو یه شدی بود، خو پارتی نبود. دیروز یک دنیا نارضایتی دروس کرد، شرکای انجام با شنیش عسکری یک دنیا کریگنجان گرت زندانی کرد، یه خالشی چیزور رایکر با شاخه کرد، مونمنت کسوتابو، حتی عصای زور زور تون بوله گل خالکا، نارضایتی چیزور لیره لسر و دروس بکنه به این کن، پارتی یک فزیلی آنها، پارتی یک جار یک شکن نه دستار تلویزیون بلند، او دو خیال بجامان قبول نیه. بلنم ایم الله سر او خلق کاکین او چکو کت ورک اوت نابو تو قسم که چون کس بینی بو بیانیه ولد هو کردی اما فزیر نکرد پلاماریه گرتویان مقر کاریان سوتان همو ما قسم اگریش تی قسم نکرد اما وابو ایسا اما تیک چوا مادام پارتی که او تقسم بدوری مبینه سبینه شدی شکل تقسم لسرار پرنگوان بینه بس او مترسی که یونی ایسا همو دزگه حزبی کن لهم بین دزگه همینه کن لهم کاتک زیادتر به حزبی کراون وهر شراغاني شنه والله كاك حكي مله وتي ابو ابو نازانم يعني اسان زور ترو كم تريشيا لو تي تدخل حسبك زياتني بس هذا زغامي هر وابو هر وابو هر حزبي بو يعني تو خول مخلت انا وكوان هيك كات حكومي نبوا هيك كات يك حكومي نبوا لو تي هي حزبيه لو تي هي دابش بوا لو تي هي استاش باراسنو زانياري جان ليكتري بناوي دزغاي اسايي شوين يكي بلام جان ليكتري اسایشی پارتی هی خویتی اسایشی یکیتی خویتی هیچ پیوندی چن به کنیا و معلوماتی جواز و مصادری جوازی شن با معلومات هیا و پیوندی جوازی شن هیا اما پیوندی هم با کمال هزوه هیا و با کمال یعنی هیچ چی چن یک نیا جگل درویشی گوره ایلا لح کمال حالا تانه بی کتیا همو رنگ نگل لگل اما نگل راک شاو باش مثلا شاری دعجیتا پیشه بی کو بله و شر را کن جا راکش لگل یعنی کن بله بلان بیاد سر شیتر نه نه لو تی هبوه لگرمی اوی که حکومتی یگرتویان بوا لگرمی اوی که لسر تلویزیون یک تریان معاش کردو و براو خوشویس یک بونو هر باسی برایتی هم با کردو اینو یک خاینن لو گرمه هر ناکوک بون به یک هر جواز بون هر دزگاکان یعن حزبی بون لجیان یا حکومی نوا ایما بدریجایی تاریخ لدوی راپرینوا
هيزي حكومة مع النبي نيو أستاذ جان أو يبينين هيزي حزبة حزب حكم من حكم معناك حزب الدزقة كاني كنترول كردوا حزب حكومتي كنترول كردوا حزب بازاري كنترول كردوا حزب شامان كوجي يا أزاد مالك بأول ناو تشارتي وزارتي بجمرجش يكي قرتو تو شر أورش راسنية هرس بين الله هر ناخوشي كابيت الرى أو سنجر جاء كريتو هر يكان شتو بالينا كي خوي بجمرجش ينقرتو تو قتیش یک نقلی تو، چون که ام دو عقلیت وازی لی لان که وازحه قوتی هنل وای قوتی اولی منو پارو چک که وازی لی دبیگو من دسالات یعنی دسالاتیم حزبنا وانی لیب سنی تو ابن بدو حزبی زور اسایی ل انتخابات عقد دن بیانن حکمرانیه که نقد دن نکشن ندوه نه نیکشن ندوه قد نکش نه نیکشن ندوه لبرو او یه زاپاریزن خویم نخنه برای اگری ولایتی که دموکراتی هبی و اگری که هبی لانتخابات در نشن خویم نخنه برای اگری باش ایست برای بدوخ سلیمانی وی که استر بلندوخ کمی پروژه نگرانی خلاق بلند داغیر کنی زی بلند هولیرش داغیر کنی زی و ناشفافیتی داره تکانه بازارنگ لیرا زیادتر به بلند کمی خدمت گذاری که خویم نود بایدیه وی که درست بوده لسلیمانی خب دوخی سلیمانی به دوخش خراب آروا که حاکیم به حقیقت بس پیم وای اسبابی هیا یعنی لدوای رشتنی مام جلال و کشزور لمنطقه آرویا و یکم نیان جاری هر لکاتی مام جلالی جا بزوت نوی گران دروز بوم لملانی گوره لبینی هزا کانا لکاتی هل بجاردنا راسیا لمنطقه آرویا اوش لبینه چه هزی اپوزیشن تن لسیمانی از هر بخواهد. یعنی اساس دور بی کرسی کانی سلیمانی که اپوزیشنی به لسیمانی با. یعنی منطقه سلیمانی علیم. ام زونه یه چتی. لام زونه اپوزیشن زور بخواهد. لذای رشتنی مام جلال و برکان بسر مشکلی آموزاکانه که وقتی کشی برازه و آموزاکان من هیا که پیام وای هت رنگام ام حادیسانی دوایشر برکوتی و لیکوتی او برکوت نبی. یعنی لناوی چیتیا قیرانی کنترل کردنی توابی چیتی هش کوتای پناتو. یعنی ململانی که تند زور بتوندیار و اما وای کرد و فوزای دروز بیزی. ولی مقابلش کاملاً هزی اپوزیونی به هزه لیره اداره که توزه هش خوی نگرتوه پرلا ناکوچی پرلا ململانی هزی پرلا شتی چاوروان نکراو بازی است ململانی آموزکان است سلیمانی کوتایی پی نهات و یا خود لیکوتکان یه برداومه اوی که رویده لحشی تموزی ولی این سالی را بردو پیم وای لیکوتکان یه منیه چون که اوی ازانین یعنی اوی که امله در اوی بینین یعنی که لحول کسایتی شی زور جمعوری بوله ناوی شدیا چون پاشک شک پی کردنی با اصان بایش اکریت یعنی کردوی انا بلا هم بیا سریشه نبی بایان پیم اوی هم دوخی که ساتی این باشه که او سریشه یه سریشه یه او سریشه یه بله او سریشه یه ناکوچی گوریه که دروسیان کرده بینی خوانا و نظام حکمت لم ناکوچش چی بو یعنی نه اسباب کانی زانم نه حکمت کش تیغ گم چیا حکمت که لسه کرسی نه کرسی و هیز و پاره هرانی ابو ایتو ان نه تو انی دابشی کی تو بمنگی را شو زام زی نظام هیچ معلومات یک چی ورد منیا من یه شکم لانی که زورم پیسیر بو و ریده یعنی دی تیرا گی چی ام موضوع بو چی بم تلو تیشی و بم هینا بم گرو کف زوره و زين لنا وسياسات ولنا ويشتيا بدي عليك راوي هم شل يدان وتكتلات وينبوا بعد قصبة متون تيجي وين نبوا أما جيس سيرة يعني جيس سرنجا زور تندا زور بركوتني شي غريبة لأنه أنا خص مكاني شا يعني لأنه أنا أموزع كان أجاراني شا وأموزع شو نوزع أموزع يكن لبرو دوخي شين دروز بوا قلقي دروز بوا لنا ويشتيا كنترول أنا بوا ناكري باشه بس اما رنگ دانو است دوخ خدمت گذاری که شه دوخ زور کاری کرد بلند سرتا و کانی ده ها بیگو من زور کاری کرد پروژه کان زور کاری کرد و تو تولم نه خود خری کرد و با کمال ململانی نه خود هوا ململانی لگال اپوزیشن اهای لنا و جگه که کفعل اپوزیشن تیاب قوت ها یعنی و عنی اکو بلند نه ولیر نیه یعنی اپوزیشن لنا و سلیمانی ها قوت ها همیشه اگر یه وحی عتاد الانتخابات الیاد بریت هوا یعنی و فعلا که حاکی من دیان جار باسم کردو اپوزیسیون کنه به تو اگر نه من لو برایم اپوزیسیون اگر که به تو به یک لیست بشداری لانتخابات اب که نگی چه تی پارتیش خنه دو هر زور کرسی لپیش هوا بل یعنی لم دو خاید
ململانی چې ګورو لګل پارټیا هه لولاو پارټی له همو لایا کولی دی او بردوام د ایوه د صلاتي خوې زیاب کا او نفوذی تو کم کاتو الهم دوه خیا چون بش بیرد بوکره تو بش بیرد بو نکره تو تخبو دکې غلط دکې و عسکری شي کی اوش مشکله کی سیستم عسکری کرا لا بعض شون هسته کی یا لا بعض شون هسته کی عسکری کرا یعنی به تو که ابینی هیز جونرن ریت د جتیلور جونرن ریت مثلا بو مسئله که فساده يعني جي جوما جي سبرسيارا باش بوتو ام هي ز عسكريا جولاني حكومه هي بوليس سرباز اگر تا نو شكه بي اسي بي با بوليس وينو كارب كابوم مظهر عسكريه لا برهيز كي تونا بيستين يا تي بسر دائريه كا نيه تكوي دز بقلن اي باش كاكا كتو تي بغندلي لنا وبري اي باش محكمه هي بوليس د هي تزغاد هي بو بو مال نايكي بو مظاهر عسكريه بي مو ام تشنجم بشانانی قوتا بشه چی پیوندی بود و خلقی و کتیان باشه بس او عسکر تریت است دمک هیلا سونج پارتیان لبه دو خک جاواستر او کی استر سلیمانی پارتیا می کنترل کرد او سازیان پارتی با قانون ایکا او ای اوان زور خطر تره او قصه چی جوانی مونتی سیکو هیا علی هیچ سم لو استمنا شین ترنیه که بناوی یاسا واکری پارتی لو قناغا ناشرین یکانی بناوی یاسا واکا او کران سجنکاش مهینه وبناوی یاسا وایکا او ملکانه فروشی بناوی یاسا وایکا ارزکان د اجریکا به قانون یکا برام یعنی وې زور کار ساتره زور نشرین تره زور خطر تره یعنی او اوان زور بدپله لپیژمانه ول خرابی ول هینا چونکه نه لم بناوی قانون وکری بناوی سروری یاسا وکری سروری یاسا یک کتیا گور کانه پاریز یپ چوک کان قوتیا سروری یاسا یک روزنامه نو زخات سجنوا بلام د زکان کا به مسول و وزیر و گزیر و پزیر اما سروری یاسا کی سروری یاسا ک کتیا پیاو فقیر کان گریت بیا کس یانه کا ایهانه یانه کا بلان پیاو گور کان باش ان کان بو محکمه ناشن بو محکمه بلکو ترشیح یانه کان بو یپشن بو سرکردایتی یعنی ما دوخه کلا هینا جی لمنطقی پارتی ولدا صلاتی پارتی اجی پی مو بدقو ناخ ل پیش خرابی روی لروی گندلی شو لروی گندلی شو لروی هموش یگو چون کنا علم به قانون کری به ناوی قانون و کری به ناوی سروری یاسا و کری کنا رککی سو کردنی یاسا سو کردنی عدالت سو کردنی هموش یک ک بونی قانون و یاسا و عدالت لی به باش از او شریعه مو زکان لی رهبو د گوازری تو بو هولی رجس کنگری پارتی شه ولای ناکو کی کنگری پارتی با چپل رزان کو تایی برادران ده بشی کنو تا کنگری جگلم حزبان کنگرانین و بو میشی خوشه که این کنگره او جگایی که محاسبه و هزانه که او سرکردهاتی ها که پیشتر حکمی کردو محاسبه که یک خرابی کرد بی گوری لکنگره ما هیچ محاسبه اگنیا کومل کزکی به سرکردایتی سرکردایتیش بریتیه ل امتیازات بریتیه ل پارا بریتیه ل دابشکردنی سما ولی که حکیم بوچی بلگی هین بینینوا بوچی کنگره لکاتی خویا ناکن بو ده سالا پارتی کنگره بو ناکری صروف نهشتوا پارتی لمیجوی شاخی خویا لمیجوی شاخا واب زانم یک جار سی چوار سال کنگره دواکو لکاتی شورشا کنگره دواناکو اگه دواکو تا سال دو سال به هوی دوخی شورشو لا دوخي شورش دو علاقه يعني شي لك هاتي حكم رانيا دو هاكي ازاني بو چونكه كونغري چونكه كونغري البريتيه لا شارك كردن لا سر بوستو بلا وهر مركز كيش بكار يعني بريتيه لا دوخي شابري بدس يعني بريتيه لا امتيازات بريتيه لا حكم راني بريتيه ويا تشي تسروي يا ساوا اندامي سر كداتي وحزبنا بن محكمات واني بيغري بوسي خو بوغري وبكو جرخوتي ايشي لبرو شري لسركني كونغرا كنا بس لبرمي اما الملانيه قوريت يا همي بشي تسروا همي يوم تي ازاده تي دسه بش خوش الاولاد يا كابجي دو ساز بو سي خو بتواني بزيت كزنا تواني بيغري كزنا تواني محكمه بكا وباكس تو حزل كنا بتواني بيغري بيكوجي سجني كي چه اما يبي قوجه بس سپيوني با شري امو زكان شو هي الملانيه هي خود برين او كلاس سليماني رو دار دهاتو لو يرود ده ياخذ دوره بدوری بینم لنا و پارتیا شیوار روبا پی مای مصلحت کانی آن اونا جوریه قد نگنا ویکا پیک دادن و باوتون دیا بیم بیک مام ململانی هیا ململانی لسر منصب لسر جگا کان بالا نگات او ویک لنا و یشتیاه نگات او باش بس او دخیل کدروز بود لکرستان
بڵێن ئەم دابەشبوون ئەم دووی دارەی ئەم دابەشبوونی هێزەکان داهاتەکان هەر کەسە و بڵێن هەر حزبە و بابەت پارتی ویشێتی مەوسم دەیبات دەڕاز دەکرێتەوە ئەگەر ڕاز دەکرێتەوە بەچی ئینیسە پرۆسەی سیاسی لار نەبووە ڕاز دەکرێتەوە بڵێن دەتوانێت ڕاز بکرێتەوە بەخۆی من ئەم جارە زۆر بێهیوام بێهیوام نەک لە چاکسازیەوە دەمێکە بێهیوام بێهیوام لە هێزە ناڕازییەکانی کە لە دەرەوەی یەکێتی و پارتی یعنی ئەو دۆخی کە لە ناو ئەو هێزانە ئەگوزەرێ زۆر ناومێتکە یعنی ئەو شەڕێک کە لە بینی ئۆپۆزیسیۆنە هەیە لە بینی خەڵکی ناڕازیە هەیە زۆر گەورەتر لەو شەڕێکە لە خەڵک لەگەڵ پارتیا هەیەتی یعنی ئەمانە ئەو ململانێ ناخۆشە ئەو هەموو شەڕە جنیەوە ناخۆشەکە و بسوێن لەگەڵ یەکایکە دەرەنجامی زۆر خراپی لەسەر سایکۆلۆژیای خەڵکە بووە خەڵکوە هەر تااقەتی لە هەموو هێزە سیاسیەکان چووە یعنی من لەم شەڕە جنێوەیە کە لە بینی هێزەکانە ڕوویاوە بە تایبەتی لە ناو خەڵکی لەگەڵ خەڵک بەشە ناڕازیەکەیە چ لە ئۆپۆزیسیۆن چ خەڵکی ناڕازی دەیان جار کۆمەنتی خەڵکم خوێندۆتەوە کاڵێ هەمووتان بە گەورە و بچووکتان ئەو لاترچن خەڵکێکی زۆر بێتاقەت بووە لە هەموو شێیانی ئەم دۆخە خەڵکی بێتاقەت کردووە وەداخەوە ئەوانە هەست بە پرسیارەتی ناکەن بەڕاستی ئەو هێزە ئۆپۆزیسیۆنانی ئێمە زۆر زۆر نابەر پرسیارن زۆر زۆر نابەر پرسیارانە ڕەفتارەکەن قساکەن هیچ تێناگەن ئەو شتانەی کەیکەن چەند کاریگەری سایکۆلۆژی خراپی لەسەر خەڵکی ئێمەیە چەند خەڵکی ئێمە ناومێد دەکا بێتاقە دەکا لە سیاسەت لە هەموو شتێ لە هەموو دەڵنێکی ناڕازی لەبەرەوە دۆخێکی زۆر خراپ پەیا بووە یعنی لە دۆخێک ئاژین هەموو خەڵکەکان بە یەکتری ئەڵێن خاین و پیاوی دەسەڵات وە تۆ لە دەرەوەی بینی هیچ هەم پیاوی دەسەڵات نین ئەمانە هەمیان شخصی گەورە گەورەی دش بە دەسەڵاتن کە چیتی هەمی یەکتری یەکەن بە پیاوی دەسەڵات خاین نین یەکتری بە هەر هەموان یەکتری بە خیانەت تۆمەتبارەکەن دۆخێکی خراپ دروست بووە دۆخێکی پڕ لە ناکۆکی ناخۆشی وە هەلە هەمووی خراپتر چش لەوەی کە ئەمان وان هەستناکی چەند کاریگەری خراپی لەسەر خەڵکە بووە لەسەر یەکگرتووی خەڵکە بووە لەسەر ئەوەی کە خەڵک هەموو شتێکی سیاسەت و سیاسیەکانی لە بەرچاوکەوێ ئەمە دۆخێکی زۆر ناومێتکەرە بەڕاستی کاکە هاچم یعنی لێت ناشارمەوە دۆخێکی ڕەشە دۆخێکی زۆر زۆر خراپە بەزەگەر وتت تەبایی هەیە بێت دەتوانرێت بێگومە دۆخکە ڕاز بکرێتەوە بێگومان بەڵام بەداخۆ نەگلت لە ئازمە پرسیارانی ڕۆژ بە ڕۆژ خراپترە بن لەگەڵ یەکتریە ڕۆژ بە ڕۆژ دانیشتنی تیامی یەکەنەوە ئەو بۆیان ئەڵێ پیاوی دەسەڵات کوربا هەردووکتان هەردووکتان دژی دەسەڵاتن هەردووکتان شەقی دەسەڵاتان بەدوایە هەردووکتان زیندانی کراون لەلایەن دەسەڵاتەوە ئەم بێ عقلی و کوردبینیە چییە دانیشی تیهامی یەکتری بە پیاوی دەسەڵات دەکەی وە لە هەمووی خراپتر حەزب نەکەی بە بەرپرسیارەتی بەرپرسیاری کاکەتەوە بەرپرسیاری سیاسەت لە بەرچاوی خەڵک مەخە ئەو ناکۆچی و خینە دروست مەکە کە خەڵک بێتاقەتکەی خەڵک خۆی زۆر ناومێدە خۆی ناومێدە بێتاقەتە چاوەڕێی شتێکەکە تۆزێ ورەی باتەوە تۆزێ ومێدێکی پێبخشێت تۆ نەی تر ناومێدیەکەی ئێ هەزب بە بەرپرسیاری دۆخەکە بکە خەڵک زۆر بێتاقەتە لە یەکێتی و پارتی هەر بەوا بزانە کاکە خەڵک تااقەتی یەوە نەماوە بچێت بۆ ئینتخاباتیش بە هیچ شێوەیە ئامادە نیە بچێ بۆ ئینتخاباتیش ناچێ بۆین ئێدەکا کە چاوەڕ یعنی خەڵکەکە چاوەڕێت ئەمەلێکە هیوایەکە ئەو هیوایە بێ چ بیە ئێ بێ هێزە سیاسیانە بیانێ ئێ ڕۆژ بە ڕۆژ بە عکسە و هێزە سیاسیانە ونەی تر بێتاقەت و وەڕسی یەکەن لە دەسیاسێت کاکە حاجیمناڵم بڕۆ و کۆمنتانە بخوێنەرەوە کە خەڵکی بێلایەن خەڵکی سادەی لێ ئەوە قسەی ڕەسەنی خەڵکی وازەوە بێنە لە ئەنگرانی ئەم دژی ئەو جنێوێن خەڵکە بەسییتەکە ئاڵێم کە نەحەقیە بەسەریچەوە بەڵام ناڕازیە بڕۆ ببینە چ جنیێ و بە هەمیانەیە ڕاستەکە سیاسەتان لە بەرچاوی خەڵک ومێتان بۆ خەڵک نێش شەڕێگەکەن بێهودە بێ ئامانج هیچ ناپێکێت جگەل ئەوی خۆتان ناشینەکەن لە بەرچاوی خەڵکە بەڕاستی بۆ هەموو لەەن ئۆپۆسیۆنەکان بەڕاستی با هەمیان بەرپرسیارن کاگینە ئەنیەگە تۆ لایەک غەڵەتی کرد تۆمەیکە بڕۆ سەر هەست بە بەرپرسیارێتیش دۆخە بکە بکە وا مەزانە ئەگە جواب نەیتەوە بەزعی بەزانڕی بەعکسەوە بە نەخمەیەکی تر قسە بکە یەکاک حەچیم هیچ نەبێ ئاسی کاکە قسەکان بەرنە بسەرەوە هەنی ئاسەکە زۆر ئیتیزالی کردووە تا بەڵزیوە بۆ زۆر قسەی نزم بۆ قسەی ناشرین
هیچ نبی عصی رخ نکو عصی قصه کردند و دوان لگال یک ترات و زیبرس کن و نگات او اصلا ناشرینی که کس بروای به هیچ نمینه. یعنی اساآنا کلمه خوفروش با کار هات و خوفروش بر راستی بود باشی چیزی را سعی سی خور پیاید سالاد. اما نه جرآن عیب و جرآن عیب و بیش از بلی جاسوس. اساآب تو به مخال گلی جاسوس یک که تو لجاتی وی او بشکنی کلمه جاسوس زبرچای خالق خیر. و اکی فعلا نوی ک جاسوس بر راستی زول اعتیادی بیت ربی بگوشه اعتیادی. امشتن نابی با آسانی با کار بین، نابی با آسانی با خلق بلی خوف روش کاکا، نابی با آسانی با خلق بلی پیاید سالات، نابی با آسانی ام تو مت جورانه دروس بکی، ای با وچ مشکل برچایی خلق آب خیز. ناوبرک من هدیم نداد. بالا می نرانی پرس ناوبرکو دین ولتان لگم آمین. توب آرت تا کبریکاری توری میدیایی کامل با برهم هنانو بلاو کرنوی رکلام. لگال پاکیج کانی به همه مال کوره کامو پیدا ویستی کانت لگ پاکیج دا بردستن کاجمیری زیاد رو گیگابایتی زورتر پاکیج کانی به همه مال کوره کفتنه و منگانانو پر لگ گیگابایتی اینترنت و کاجمیری پیوندی کردن با سرجم تو رکان پاکیج کان به همه هلا کانی پریپید بردستن بو باش در بون پیوندی بکه با استر 238 پنجره. یک یک لخوار نکانی سفره کردی بریانیه خواردنی که بناو بانگو بچه جاری زورو خوی بطنها به یا بطنهاش نبه زور خوشه بریانی خوشتر ابت اگر برنجکی برنجی محمود به برنجی محمود دمیا بمینیا او تبسی وینینیا ترتامه کی بخوشا با من با او خودوشا عدی پیبلن چیا توب آرت تا کبریکاری توری میدیایی کامل با برهم هنانو بلاو کرنوی رکلام جاریکتر سلاوتان لبت بینرانی برس کاکری منسر بلینی داردانی حکومت یاریمیش سکه هم مصروف بازنین سروش حکومت هم خوبات طالبانی جیگره کهیتی لهم کابینی که سبین لشش یانزه تمانیان بسرد سی بلان بویان درش کراوتا اداره دانی که خراب بو لروی خزمت گزاری به شفافیت بید معمولا کردن لگل آزاد یکان بید خرابترین کابینه لتاریخی کردوسان همان بو کابینه بو که کاغ مصروف بردی بر روا یک شکل نقطه رشکان لامیجی حکمرانی کردستانه. هر آن بسه که لسردمیا و هزار دان رشمیر و رجنمانوس زندانی کرده بنای قانون و هر آن دبسه بلین که لسر رخنا خالشان کرد با جاسوس خالشان کرد با خوفروش لسر وی که خالشیش دفاع لیوگر هنی چان کرد با تلیاخور و با تاجری تلیاق یعنی معنا هر سنوره سورکانی اخلاقشان بزند و آمادن همش شب کن و ترس روح ترس روحینی کند روز کرد و که با خلق بلند تنانه دا آمادن کسایتی شخصیت برین دار کن لنایی برین تدمیری بکن بس با اوی کس بزنه که ناشرین ترین و تاریک ترین کابینه لتاریخی ما حبوبیم کابینه که کاغ مسرور برای بردی و یوادارم قد دوباره نبیته و یوادارم قدش لجاری چکل لجارانه و پیاوه مسئولیتی که هیچ کابینه و گوار نگریته و اما با خوبات طالبانیش راز نیم؟ خوبات طالبانیش ده سالاتی که نبو زی؟ و یک شکل وشت سیرانه و یک بو بجگری هین همو ده سالاتا کانی خوشی رادست کرد من حکمتی و تیه نگیشتم نازم که خوبات چونه بید که خوبات دیبلوماسیتی که زیادر لینی تیه لمسرور برزانی و نیچه برزان نیچه جی دیبلوماسیتی که تیه بو قصه کرترا هیمنترا چوزم نازم ببینین لحکم رانیه با بزنین چیه کرد بزنی اگه تا کسی کمی ام نوچه نیه کسی کمی ام نوچه که بافل هم اوه پیمو یک که بافل بیم و کشه که بافل جوه یا کسایتیه که زورتون ده زور اسکریه و زور نا دیبلوماسیه و زور رقا و قسکانی زور نا سیاسی یعنی وی که ای بینید لامازون نسید اول راشکاوی باشتره یا خود یعنی راشکاوی باش نید اگر خلق راشکاوی باشه بلام
ئەبێ سنوورێک لە شێوەی قسەکردنی سیاسی یا لەو ئاستایە هەبێت کە نابێت بەزێنرێ. یعنی کە تۆ یەکێک لێ دەپرسێت لەسەر زەلامێک کە وەختی خۆی مەسئولی دەستگای ئاسایشت بۆ بڵێ من بە پۆستال قسەی لەگەڵاکەم، ئەم جۆرە لە قسەکردنە نە قسەی سیاسین، نە قسەی ڕەونەقی هەیە، نە وێنەیەکی باشیشە بۆ هیچ سیاسیەك. بەس وەکو قووە تاڵەبانیش لە حکوومەت هیچ هەڵوێستێکت لێ بینیوە بۆ نمناگەر دەسەڵاتیشنە بێ لەسەر مەسەلەی نەوتە ئیدارەدانی هەرێمە یەکێتی لە مشێکا بێدەم بووە بێدەنگ بووە لەوەتی هەیە بێدەم بووە لەوەتی پارتی چیەکە دوازی لێهێناوە لە هیچ سەر پێشهیچ پێشێلکاریەکیان قسە ناکا هەرەوەنە بەسەکە و کوڕانەی بادینانگیرانەوە چیان کردیانی ناتوانیەوەوان دەستیان بگرن لا ینی کە بەرایەکیان لەسەر دروستکردایە ئەوان یەک دنیا پەیوەندیان لەگەڵ پارتیا هەیە بیاوتایە ئەمە مەقبوڵ ناکەین زەختیان کردایە یەکێتی لە هەموو ئەمانە بێدەنە ئەو لەوەی بادینان بێدەمە چاوەڕێەکە بۆ ئەوەی کەمیش مەجموعەیەکی سەرکوتکرە و پێدەێ منا سافقەکە وایە بێدەنگێ لە پێناو چیە بڵێن؟ داڵم لەبی پێناوی وایە گەسبێ نێویش چوار پێنجێکیەوە خستە سژنەوە پارتیش نەڵێ سافقەکە وایە تۆ بێدەم بە لەو پێشێلکاریانەی منەیکە منیش بێدەڵم پارتی ئێساوەی شکان بەم هینەی بابزانین ڕەدیفعلیەمان چێوێ باش ئەی لەسەر دۆسی ئیدارەدانی داهاتەکان هەردوولایەن خوێن بۆ بەتاوێت دەهاتی لە بۆچونەکە یەکێتە چونکە ئەوەم زۆرتر قەنەعات پێیە کە دۆ زۆربەی داهاتەکە لە دەست پارتیایە لە بەرەوەی نەوت لای پارتیە زۆربەی داهاتەکە لای پارتیە و پارتیە توانێت سەرفی کا سەرفی ناکا و ئەو برادرە پەرلەمانتارانەی خۆشمان کە باسی یەکەن یعنی چ لە کاگالی هەمە ساڵە چکاک سۆران زۆر جار باسییان کردووە پارتی بانقەست هینی ئێرە ناکات ڕاستەکەم تەرخەمی یەکێتی زۆر زۆرتیایە پارە خواردن لێرەش هینەیە بەڵام ئاشکرایە پارتیە و مساقاتانی کە پێویستە بۆم ناوچەیە سەرفی ناکە وازان باشە بەس ڕەنگە بڵێن ئەیشی یەکێتی چێ لە حکوومەت ئەگەر پۆست و پارە وەرگرتنە پۆست و ئیمتیازات وەرگرتنە پاراستنی و نفوزەیەکە لە ناوە منتیقەیە هەیەە یەکێتی تەماعی جارانی نەماوە وەکو چۆن پارتی ماوێتی ڕەنگە ئێساخە بۆ ببینی هەموو کوردستان یەکێتی خەوی لە دەزناوە کە ڕۆژە لە ڕۆژان لە دهۆک شتی هەبێت یا لە هەولێر هێزێکی زۆ زۆر گەورە بێت ئەوێ مە پارێزێ و دڵی بەمەی خۆی خۆشە و هیچ بۆ پاراستنیە واکە و لە حکوومەتیشە ئارەونێ پۆست و پینەکەی هەیە و منتیقی خۆیە پارێزێ و زۆر باشەزانێت ئەو حکومڕانەی کە هەیە تاکۆی ئاخوا لە دوای کۆیەوە ئەم لێرە حکومڕانی ئەساسیە کاک پاڤڵ سەرۆکی حکوومەتەکە و سەرۆکی هەرێمەکەیەتی و بێ کاک پاڤڵ ستاو حاکمە هیچ کەس هیچ پێ ناکرێ بەڵێ ئەو حاکمە بەڵێ ڕۆڵا لەوێش کاک مەسعود و ئەوان حاکمن ینی هەتا مەسعودیش بێ کاک مەسعودیش ناکات حیزب حکومەکە سەرۆکی ئەو زۆنە حکومەکە سەرۆکی ئەم زۆنە کاک پاڤڵ بەزووکو شەفافکردنی داهاتەکان بێت پێدوێ دەکرێت هیچ ئەنی دەوازەیەکێ بۆ شفافکردنی داهاتەکان لە هەردوو لە بۆنمە خاڵە سنووریەکان بێ باج و ڕسوومات بێ ڕۆڵی وەزیریشفافی ناکەن چونکە بۆیان چۆتە سەر کاکە حەجیم هەر هێزیێک بۆی بچێتە سەر خراپ بەبێتەوە قسەی مەشهورە ئینە سڵتە مطلەقە مەفزەدەتون مطلەقە دەسەڵاتی ڕەها گەندەڵی ڕەهایە ئێمە دەسەڵاتی ڕەهایان هەیە دەسەڵات دەگەل لێپرسینەوەی لەگەڵ نەکرێ گەر هێزێک نەبێ نەی خاتە بەرمەترسی قەت چاک نابێ بەداخەوە کاکە حەکیم ئێمە ئەو دەست ئەو هێزەی کە پێویستە ترسیان تیا دروست بکە لێپرسینەوەیان لەگەڵا بکە بیان خاتە بەر ئەگەری ئەوەی ئینتخابات بدۆڕێنن خەڵک بدۆڕێنن زۆر لاوازە بەو دۆخی کە باسمان کرد ئۆپۆزیسیۆن ناتوانێت ئەمە بکە ئۆپۆزیسیۆن لە خراپترین دۆخی خۆیاژی لە شەڕی یەکتری و ململانەی لاوەچی و قسەوتن بە یەک ئاژی لەبەرەو بۆیان نەچێتە سەر کە بۆی بچێتە سەر خۆی بەسەر کەوتووە زاهاش یعنی سبێنی ئینتخاباتی ژەکرێ بەهۆی تەزویر و بەهۆی هینەوە هەموو شتێکەکە بەهۆی ئەم پەرتەوازیشی یەگرتووە نایەگرتووی ئۆپۆزیسیۆنەوە تەزویرەکانیشیان بۆ چێتە سەر هیچیان پێ ناکرێ و زێن بەزکو بڵێن ساوەزیری دارایی لە دەرەوەی پارتیوی شێتە ئەویش بڵێنیتی کرد لە شەفافیەت بێ داهاتەکانە ڕووی گۆڕان بەزیەکشی کاگەی نوازەحە گۆڕان بەزیەکشی کرد چۆنا حکوومەت بۆی خەڵکی خۆی لە دەزە واشی کرد گۆڕان هەم هەوی خۆی لە دەزە شوناسی خۆی لە دەزە
هم خالقی خوشی دارن. یعنی او دورانی گران باشترین نمونه با اوی که چی به سریزه که هید که وزن برنامه کانی خوی بینه. که ما یک گران لم اینده ایشی زود گوری لکردوستانانی یا باو مشارکان لحینا و باو بجداریان که تو لم حلانانا که کردیان و تو وزیری دارایی تیه لجگه که سرزانی ولاته که گندلوی چه پینا کری باجه که انا باجی زیادریشیه پیام وای حالیش گوره این کرد و بعدی سیزده گوره شرل پیانویه یعنی تو ل بیرتا که اینه یعنی گران هزیشی سام نگو هزیشی گوره بو هزیشی گوره بو پاردیوی جدیلیه در سال یعنی ل آخری بول هستی بس پیامی به خودی که گناه شروع نمون نبو خوب بزود نو کبلا دوای اوی جای تو اینی باون نفس بر توامه شو زنم زنی بالا کوت بزود نو کوت به هوی او حالا نو کوت باش پس او کو نوت نود بود تبلایک با خلقی کردستان. بود با بلای بزرگم نوشته اوت سازیان. وقتی خود صدام حسینی او دیکتاتور گوریش به نود دروز بود. نود بود با کارساد بود همولاتی. بود با کارساد بود لیبیاش. قذافی بود همو دیکتاتوری خود با این نود دروز بود. لام منطقیه من نود هر دیکتاتوری دروز کرد و داخوا. چون هر دزی دولمانی دسالاتی دولمان کرد و آمریکایی سرکور کردنی. تیا سرف کردو، امیری سرکوت کردنا، همو کاملگای کنترل کردو، ترسی دروز کردو، چونکه پاریجی زوری بردمایا سامانی کردوسان بکاره ری با سرکوت کردنی خلچی کردوسان بایی بمده سالات رازی بند نو دو بلایه، او چکیه او بدزوان بایی توانان هبی سرکوت من کن، زندان من کن، که جوستیان من کجن به های نو تو او ده سالات هنه، لبر او فعلا با بلا بسر کردوسان لروش و خلق است نوتی سپینی و زیستانه که شش سوت منیه. بخیر الله. دکری لولاتی که نتیجه میشه. بخیر الله برای من با 100,000 اینه. با 100,000. با 100,000. با 100,000. اینجا که که علی چی از این؟ مادام خلق بدنا، مادامی ملم دو خانه خوش آرژین که ما اپوزیسیون که ما نکبو در دار و دستیان خوش بیه. مادام باید نشته تسر خوان هست. استاد تا هست نکن دو خا ک خلی آن راضیه. گشت تینیان، اما نبردوام بن خرابتریشی کن. چونکه هست کن باید نشته سر. ای تو لکاتی که که هزینه نمی پی پیپلن بود نشته سر نه وستن. بداخو بهوی امنا که چنا خوشانی نه اپوزیسیون نه بر پرسیاریان او آن هست کن باید نشته سر رنگل و خرابتریش کن. باش. بس سبارت به او شرایط بود سر پست کن لبخت. بس سر او کمر هبو. برای نه لبینی پارتی ویکیتیا دو تریک لکر او. یسته دستور وزارت کنه چهار وزارت پشکی کرده، بلند وزارتی درآو وزیر متمنی پدرآو داد، بس وزارتی جینگو آوردن که نمتمنی پندرآو. ای خوی نوتی باید لبادا لبغداش همان شته یعنی شرکه شری پوسته که شری پارو کی کی دست لاتم؟ عید بیگو من کیلو لسر قضیهش کردی شریان کرد و کارگین تو بیرم خرآو بیرم خرآو لسر شیش کردن شریان کردی به. چون لب پست پاره پیام بله چی انجام کردی؟ یعنی اورا در آن. او هم اینه لکرکو که ابو یک جال لسرکرکو گات ندان. اندام پارلمان کان نالم. چون که اندام پارلمان کان بعضی چند زور قصه آن کرد. بعضی اندام بعضی حکومت که آگم آنی لذت کن. مالی چی جاریک باش کردن ای بود بودی کمیان قاضی کرکو چی ناوتن جمعی وزیران تامن دجیبم. خوک سکر لازم. یه چیل وزیر کانی کرد نی بود من. مثل برای فعلا نیکردوه. آخر اگر بی وقتی خوی آقای برزانی ویز مالی چیلا با. یه شکلی نکانی او بود که گویا ماده صوت چیلی بکار نیه نو. که برای لسر تلویزیون تی چه جاریگ لکردکان مسئله کرکوچی نو. اما ابراهیم جعفری شماش دیوت که جعفری بود عفو جعفری بود که لعنت برد راسته که میم تیک نشه جعفری بود بله ابراهیم جعفری راسته که لکشور شریان با هیچ چیزی کردوسان کردو برای جوتیار آنها برای گرمی جوتیار کان چه هنره او زور بیشتری پارلمان تر کان کردیم خوگ نه وزیر وینا کان هیچ قصهشان کرد او هم مساله او مشکلی او جوتیار آنها معنی بود گنم گنم کفروشتی آن یعنی عاقی خویل پاره ورگرین لبروی گرمی آفروش تو شریان بو آن نکرد مال داوایی بس رو کماری نوش تاوری سری دکی پشونه که رمزی یکی پی نکریت سر کمر سر کماری نوی سر کماری نوش شکی که رمزیه شری که رمزیه لبینی یکی دیو پارتی آکردیان موقع اگنیه که هیچ دسالاتی شی گوری هبه
وقتی خویی که دسلطیه بو راس مام جلال لبر شخصیتی خویی قیمتیه بو بینه که مام جلال خوافی که خویی بقود شخصیتیش بقود بو یعنی که وی کرد با صفتی سرکاتی سرشراق نیا کرد با صفتی شخصی خویی که کسایتی که سیاسی او دسلط او یعنی کاریزمایشیه بو نایشیه بو لنان احترامی نگرد او پست پست سگنیا بس شرش رمزیه بو لبینی شتی پارتی اگر ایش نرخی سیاسی گوری نیا ایده توی دکتر برم چون دبینی که لامیاری لبنون برزانی و مالی که کمالا لین رکوتن بایی که در نچه تا ابوه پیش اوی بگاتا و چوزم لیاری که بزانی آیا بکشایا و خوی نکتوشی و هینه نکرده آیا خب اصلا لناوی شتی آیا سوالی گوره اوی لناوی شتی آسا چیه کرد سوال سوالی منیشا چپیگیشی بیت لناوم سرکردهاتی گنج تازه که زمانی که پیام توزه لگل بر هم نگون جد یعنی بر هم توزه پیامشی یعنی به همون اینا کانی و پیامشی سیاسیه قصه سیاسی و اینا که آیا لگلم ام جیل تازه چون تو آن رفتار که چه موقعیشی لناویش تیاب بیت پیگیشی بیت راستی همون چی سواله باب زین لذت تو آشی بیت بله من پیام خود بله دکتر برهم کسی چی سیاسیه پیمانی خوی سیاسی لسر کماری راقا کتایی هات بیه پیمانی خوی سیاسی ما و گنجا تمنیشی لبرده مایا به چهاره بزنین چیه کرد؟ باش بس برد با کارنامه کنی حکومتی عراق بلین 2003 کارنامه زور جوانه با امجارش شتی باشی تیه دایا بانم لیتفاقی لین سیاسی کن کاراک نوی رجنی مادا سبوشتری تیه دایا بونمونه چارتکین کشکانی بین هریم بغدای که ده دچوانی اصین و تغازی که ده زمینه هی با چارسر کردنی و کشانه لبینی هریم و بغدای بدوریه بینم ما نواز لنو دبینن کاکین تا ما نجواز لم ده صلاتی نو تنین پیوانی کشیم و بغا حل ببی ایم ده صلاتی جی زور زیادر لطوانای هریم من بخو من پچریوا همو سامانی نوته بین بیای وی بقای جایی بیه هموس گمرجی سر حدود بین بیای وی شی بگرینی نو با بقای یعنی بعضی بقلی بقای لجی خواهی پیش ما هم هزانه تا بتوانه نمکن بر دوام بنتیا و پاره آخون و مزمونش خویه هر مزمونشی لرزوک و استادیان لهر حال گرانویشی سیاسی که ساد دست با کردوسان نه من لبره و نیه که یشی دیگه پاری زور بقوتن لبره ویلا معادلاتی دولیه ترسن او معادلات دولیه تواب بیه هریم وکو پارو اخوره زور به آسانی اخوره و زور به آسانی لنا و برین و زور به آسانی از مونه که کتایی پیت و روژه که دانشتی نوم قصه ایمن با تاریخ هل گره اما از مونه از مونه اگنی توانای جیانی هبیت اوی که رای گرتوا حلو مرجه که نیو دولتی کلم نو چیا درز بو هر اولا مرجه گره ایم رفتنی هستین باش پس اوکو استش باسی مادی صدوق شل کراوار سند دبور لد وزارو حاوت و زیبایی کراوار صدوق شل دو جبه جن نگری قواقا اتوالن برگا کانی هم برنو چکا وشی که ده لره کوتین لینه کن دلی حزب کلوسانی کن آزادن بگرد و باش برگا حزبین هبه لکرکو لنینو و لصلاح الدین باش ازا باش بیلن برگا کانی هم چوتو مادی صدوق شل پیموانی کو تایی پیا پیموانی توانه انیم ام برادران خوشحالی گوری هم با نکرد بساس شر اعلامی گوری هم با کرد بلا شر فعلی هم با نکرد یعنی شر کرد شر ایش هم با این کرد و لبغام بس شر نو اعلام نکم تو شر اوه تو بچی تا اوه و لناو مثل میزی مفاوضات بله ما اکی و موش زغد بکی اما من نبینی بسر شر هم با صو چل نکرد و امانا بس با استهلاش داخلی و با انتخابات اگر نه قد خمی صو چلیان نبوا پیش موایا بعکس و رنگ حد پیشان خوش نیاز و صوت چلین بیاد چون که اترس معدلاتی هزل کلوسانه بکر بعد و پیسه مثل دهاتو یکی تیو پارتی بهم شوه بردوام بن دهاتو که این باش دبیت؟ دهاتوی هرم به هوی وان اوزو خراپ ها دهاتوی خوشی هم؟ بگو من چون که اوان مشکله وی اوان بخوای انوی مجه بن یعنی مشکله وی هرمیش بخوای انوی بن پیام وای دهاتویی شدی پارتی دهاتویی شی باش نیا و دهاتویی هریم به هوی آن و دهاتویی شی باش نیا لهر از میک کول هر حال گرانویی شی میجویا و کو افغانستان مالیا ام تیاتشون ام ازمونه هیچی بینا نکرد و بوی بتواند برگری لخویب که و هیچی شی دروز نکرد و دنیا برگری لیب که ازمونی که جوانیه که کس شری باب که لبر و ام لهر حال گرانویی که تیاتشون امش گندلی وای که ازمونه کلا دیوی بیا گمان گندلی فساد نعدالتی
سپاس دکم سپاس دکم دو سپاس که کربن هری سپاس با ما دبونه سپاس با ویبینر این برای سپاس با او کردنم تا برنامه شدی که وقت نگذاشتم.